ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامیی کوردستان بەردەوامە لە بانگەشە بۆ لیستی هەڵوێست و مەردایەتی کۆمەڵی ئیسلامی و کاندیدی ژمارە 31 ی لیستی 194. بۆ وەرگرتنی زانیاری دەچینە لای پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی کە ڕاستەوخۆ لە لەگەڵ لایەنگران و هەوادارانی لیستی 194 کە ئێستا بانگەشە دەکەن بۆ لیستی 194 ڕاستەخۆ لەگەڵماندا. ئازاد، سڵاو لێبێ، دەمانەوێت بزانین لە دەڤەری سۆران بە دیاریکراوی لە خەلیفان هەڵمەتی بانگەشەی لیستی 194 چۆنە؟ بەڵێ بەڕێزان، ڕاستەوخۆ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی لە نێو ئاپۆرەی بانگەشەکارانی لیستی 194 کۆمەڵی ئیسلامی لە ناحیەی خەلیفانی سەر بە قەزای سۆرانەوە لەگەڵمانە. ئازاد، سڵاو لێبێ، زانیاریمان پێبدە سەبارەت بە چۆنیەتی بانگەشەکردن بۆ لیستی 194. بەختیار، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێت. من ئێستا لە ناحیەی خەلیفانم. دیارە بەڕێوەچوونی بانگەشە بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان بەردەوامی هەیە و ئەندامان و لایەنگرانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە گەرم و گوڕیەوە بانگەشە بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان ئەکەن. ئەم شەویش دیارە وەکو ئەبینی برایان و خوشکان لێرانە کۆبوونەتەوە بۆ بانگەشەکردن بۆ لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان و بۆ کاندیدەکانی. من بۆ قسەکردنی زیاتر ئەچمە لای میوانانم، بەڕێز مامۆستا ناسح فەتحوڵڵا، کاندیدی ژمارە 31 لە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان، ژمارە 194. مامۆستا، سڵاوت لێبێتن. شێوازی بەڕێوەچوونی بانگەشە بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان لە ناحیەی خەلیفان چۆن؟ زۆر سپاس. سڵاو لە بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام و سپاس و دەستخۆشیمان بۆ کارمەندە بەڕێزەکانی کەناڵی ئاسمانی پەیام هەیە کە بەردەوام و شەو ڕۆژ تێئەکۆشن بۆ سەرخستنی لیستی 194 کۆمەڵی ئیسلامی و کاندیدەکانی و زۆر سپاس بۆ ئێوەش کە هەمیشە ئێوە لەگەڵ ئێمە ماندوون، دەستان خۆش بێ. سەبارەت بە بەڕێوەچوونی بانگەشەی هەڵبژاردنەکان، لە ساتەوەختی دەستپێکردنی هەڵمەتی بانگەشەی هەڵبژاردن، سپاس بۆ خوا خوشکان و برایانمان لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی ماندوونەناسانە هەمیشە لە هەوڵ و کۆششدا بووینە و هەمیشە کاریان کردووە بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی و کاندیدەکانی. بێگومان جێگای خۆشحاڵیە کە ئێمە ئەم شەویش لێرە کۆبووینەتەوە بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی ژمارە 194، کە ئەشزانین لەم هەڵبژاردنەدا کۆمەڵی ئیسلامی شێوازی بانگەشەکانی خۆی گۆڕانکاری تێدا کردووە، وەکو جارانی ڕابردوو نییە لە بڵێن لە بەڕێوەچوونی بانگەشەی هەڵبژاردن، زیاتر پشت ئەبەستێ بە میدیا و لە هەمان کاتدا بڵێن بە شێوەیەکی گشتی لە تۆڕە کۆمەڵاتیەکان و لە سەردانە مەیدانیەکان و سەردانیکردنی ماڵان و هەڵمەتی دەرگا بە دەرگا هەڵمەتەکانی خۆی چڕ کردوێتەوە. ئەوەش لەبەر چەند هۆکارێکە کە یەکێک لەوانە هۆکاری ژینگەیە، چونکە ئێمە ئەمانەوێ ژینگەی هەرێمی کوردستان پارێزراو بێ و ئەو پۆستەر و لافیتانەی کە بە شوێنەکانەوە هەڵەواسرێن نەبێتە هۆی ئیزعاجکردن و بێزارکردنی خەڵک و شێوازێکی مەدەنیانە، شێوازێکی پێشکەوتوو لە بانگەشەکانمان درێژە پێ بدەین و ئێمەش ئومێ دەکەین خەڵکی هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی هاوکارمان بن، دەستبارگرمان بن و دەنگ بدەن بە لیستی 194 کۆمەڵی ئیسلامی و کاندیدەکانی، چونکە وەک دەزانین هەمیشە ئەوەمان گوتووە، لە ڕابردوودا هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامی هەڵوێستێک بووە هەمیشە لە بەرەی خەڵکدا بووە، مەردانە و بوێرانە، هیچ کاتێک لەبەری خەڵک نەهاتوەتە دەرەوە، بەرگری لە مافەکانی خەڵک کردووە، هەمیشە هەوڵی داوە کە شکۆ بۆ مرۆڤی کورد بگێڕیتەوە، شکۆ بۆ کوردستان بگێڕێتەوە و هیچ زەخت و فشارێک کاریگەری لەسەر نەکردووە، هیچ هەڵوێستێکی لەژێر زەخت و فشاردا نەنواندووە و لە هیچ هەڵوێستێکی پەشیمان نەبووتەوە لەژێر زەخت و فشاردا. بۆیە ئێمە ئومێ دەکەین ئەو هەڵوێستە جوامێرانە و مەردانەی کۆمەڵی ئیسلامی کە لە ڕابردوودا هەیبووە ببێتە هۆکارێک بۆ ئەوەی خەڵکی هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی. دەستبارگرمان بن و هەوڵ بدەن بۆ سەرخستنمان و سەرخستنی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی، چونکە بەڕاستی ئەگەر خەڵکانێک بەڵێنی ئەوە بدەن بە خەڵک بڵێن دەنگمان پێ بدەن بۆ ئەوەی ئەو دەنگ بڵێن متمانەی ئێوە کە متمانەتان پێدان متمانەتان ئەپارێزین و دەنگەکانتان ئەپارێزین، ئێمە لە ڕابردوودا بە کردەیی ئەوەمان سەلماندووە کە هیچ زەخت و فشارێک کاریگەری نەبووە لەسەر ئێمە، هەمیشە پارێزەری دەنگ و متمانەی خەڵک بووین، پارێزەری ئیرادەی خەڵک بووین و هیچ کاتێک ئێمە نەچوونەتە بەرەی ستەمکار و هەمیشە لە بەرەی خەڵک ماوینەتەوە و بە بەردەوامیش بەرگریمان لە مافەکانی خەڵک کردووە، تەنانەت ئامادە بووینە باجیش بدەین لەو پێناوەدا کە باجیشمان داوە. بەڵام ئێمە هەر سوور بووینە لەسەر هەڵوێستەکانمان. بەڵێ دیارە کۆمەڵی ئیسلامی بەرنامەیەکی تۆکمە و ڕێکوپێکی داناوە بۆ هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان. جگە لەوە تۆ خۆت بەرنامەی تایبەتت هەیە بە هەڵبژاردنەکان و خۆی لە چی ئەبینێتەوە؟ بێگومان وەک دەزانین کۆمەڵی ئیسلامی کاتێک کە هاتۆتە ناو پرۆسەی هەڵبژاردن بەرنامەیەکی تۆکمە و پوختی داناوە کە لە حەفت بواردا خۆی دەبینێتەوە کە بریتییە لە بواری سیاسی و کۆمەڵاتی و و خۆشگوزەرانی و ئابووری و بواری پەروەردە و بواری ئاینی و بوارەکانی تر، هیچ بوارێک لە بوارەکانی فەرامۆش نەکردووە، بەڵام ئەوەش نەبۆتە هۆکارێک بۆ ئەوی دەستی ئێمە ببەستێ کە ئێمە بڵێین کارنامەی خۆمان نەبێ بۆ کاری داهاتوی پەرلەمانیمان ئەگەر متمانەی خەڵکمان بەدەستێنا. من وەکو کاندیدی ژمارە 31 لە لیستی 194 کۆمەڵی ئیسلامی کارنامەیەکی پوختم داناوە کە لە 21 خاڵ پێک هاتووە. و جەخت لەسەر کۆمەڵە خاڵێک ئەکەمەوە وەکو سەروەربوونی یاسا، وەکو چەسپاندنی دادگەری. زۆر سوپاس بۆ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی و بۆ میوانەکەی و بۆ تەواوی بانگەشەکارانی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی لە ناحیەی خەلیفانی سەر بە قەزای سۆران. جێبەجێکردن و دەسەڵاتی.